نەخۆشیەکانی نەخۆشکەین ئەوێ ئاواش بە دوای نەخۆشیەکانی خۆمانەوەبین. ئەو نەخۆشانی کە تووشی ئێمە وستافی تۆبیە بن لەوە کوشندەترن کە خەڵک تووشێ بێت، چونکە ئەم نەخۆشیانەی ئێمە بۆ کۆڵێ دۆز دیپەندەن نییە، لەوانەیە یەک جوعی بەسیت، یەک زەڕە، یەک مسقاڵ، یەک ئەتۆم بتکوژێت. زانە چەند خەتەرە؟ لەوانەیە لە کاتێکا تۆ بە هەزارها ڤایرۆس لە ڕۆژێکا هەڵەمژیت، ئەی خۆیت ملیۆنەها ڤایرۆس لە ناو دەمتایە، بەکتریای ناو دەمتایە، هیچ کێشەیەکە بۆ دروست ناکات. بەڵام بە یەک جوعی بەسیتی یەک نەخۆشی لەوانەی کە تووشی دکتۆر وستافی تۆبیە بن ئەمریت، پێغەمبەری خوا سەڵا و عەلەیهی وەسەلەم فەرمێت لا یەدخول الجەنە، ئەگەر ئینسانێکی تر لا یەدخول الجەنە، ئیتر ئینسانە بێ ئاو خۆی حازر کە، یعنی هەر هاتوو سی ڤیەکی تەقدیم کردووە لە سمارتۆر ناگیری، یەکسەر یەکەم شەڕ ناگیرێتەوە. عمری خاصه سم په ملایت جنای په هم حاضر زاین هم چه نشه ده باشه. من کان فی قلبی مثقال ذره من کبر بنا کی ده هات او یک مثقال ذره کبر له شیا ولا چه ده باشه، یعنی عین مادی شهرابی پیس وایا که انسان لی نجاتی نابه یک مثقال ذره بلو بخو فوش من او نو رقم او یمنه او من کردم او راستی ئەمەش چی دروستەکە نەخۆش دروستەکە نەخۆش کە یەک بەردەستی تویا زەلیلە پێویستی بە تۆیە دەبەرەوە ئەو نەخۆی ئەچەمێنێتەوە خۆت لاعبێ بە شتێک ناڵی ئەملی قەوماوە منە بێ ئەو دەستە پاکە بم کە بتوانم دەستی هاوکاری بۆ درێژ کەم ڕاستی کەم وەلارزەکە خۆت لاعبێ بە ڕەقەمێک کە ئەو هەموو خەڵکە پێویستی بە تۆیە تو ئەم هەموو خەڵکە چاکی تۆ ئیلاج بوو ئەم هەموو نەخۆشە هاکی داتا بوو ئەم نەخۆم نەخۆشە بڕێکی تۆ ئەم هەموو خەڵکە پێویستی بە تۆی بیکێتە ژوورەوە ئەم هەموو نەخۆشە ئیشی لەسەر یەک نووکە قەڵەمی تۆ پەتی کەوتووە لەسەر یەک پەنجەی تۆ لەسەر یەک نا وانییە بۆ یە کابرایەک لە مەجلیسەکە یازون لە حەدیسەکە دەسێ ئەڵێ یا ڕەسوڵ الله ئین المەرئا یوحیبو ئەن یەکون تەوبو حەسەنە و لیباسه حەسەنە. ئەی پێغەمبەر با کابرا حەزە کازرەکانی جوان بێ و خۆشی هەیکەلێکی جوانی هەبێ، یعنی شکون و شێوە و ثەوبو حەسەنە و لیباسه حەسەنە، کراسەکەی جوەکانی پاک بوون و جوان بوون و کەشفە بێ سۆدرەیەکی جوان بوون باخێ پانتۆڵێ کراسێ حەزەکە وابێ پێڵاوەکانی بۆیاغ کرابێ. یعنی ئەمەش کی برا پێغەمبەری خوا سەڵا سەلەم فەرمێ ئین الله جەمیل یوحیبو الجەمال، خوای گەورە خۆی جوان جوانیشی خۆشە بێ، کەواتە ئەمە کی بەرناگیرێتەوە تۆ حەزەکەی قۆز بی، حەزەکەی جوان بی، حەزەکەی ڕێک و پێک بی، حەزەکەی جوەکان دامە تو بێ بۆنی خۆش بێ، ئەمە جیاوازە، خوای گەورە ئەمی خۆشە بێ، چی جیاوازەکە بکەن. ولكن الكبر بطر الحق وغمط الناس. اي كبر شيء بلان كاوكيو روانا بيت او علاج جولي انا تو نسيدو سايد افكت يبو امن خوشه نابي كاوكيو نخوشه بريغنانت او تو جو بو نسيدو كاوكيو ديسيجني دات لكاتي عملياتا امن خوشه هسته كم شتيكي واني اتو نايسا نخو نزان اخي كاوكيو دادو تو ايت وان او تو تو بتنيا بابا تو يزاني منيا ميامن او بطر الحق دكس بيو بوليه چکس پیو بلا بلوانیه مخوم ازان بیدی به تونیه این یکا سور بوی لسر رئی خود نگلوه هلا اداریات یکی بسیطا او پیو تبطا و غمط الناس خلق با بچوک سیدی کی او تو ایسا بوید ولا چو بیتا ایسا کنن یعنی خلق بچاری سوک سید کردن او غمط ناس او گورترین کشه حتا ایساش گورترین بربست لبین استافی طبی خوماره لگل خلقا اما بوان دکتور نیتوانی بیت آستی نخوشوا یا خود نیتوانی نخوش برس کاتو با آستی کی خوی او خوی لشوی نکابینی و نخوشی کی لآستی کی ترابینی و دبرو ام گاپه دروز بوا لبینی خلقو لبینی جماول و لبینی صافی طبی دکتور و بعدان انشاءالله ایم او دست امی نبین کیتر و کولیا سوار و پیاده لده سو موز کن اتوان ده سو موز کن او توزه دعوزه او توزه سرکبه ایم خواهی گوره ام فضلی پیداوی فضلکا نگوره به نقبت بسر مانا و بیا به نخوشیت که تا قیامت ده سینه جاد من نبه. السلام علیکم و رحمت الله و برکاته.